سلاوتانە بێ ئازیزان و خۆشەویستان زۆر جاردەبینم کە لە لایڤی یوتیوبەکان تەنها لایڤی یوتیوبی کوردستان نا بەڵام لە لایڤی تریش زۆر خەڵک دەڵێن کۆمنتەکانمان دەرناکەوێت یاخود هەموو کۆمنتی خەڵکی تر نابینین ئەی چۆن وا بکەین کە کۆمنتی خەڵکی تر ببینین یا کۆمنتەکانی خۆمان دەرکەوێ خۆشەویستان کە دەچیتە سەر لایڤی یوتیوب بۆ نمونە ئەو لایڤی کەناڵی کوردستان ئەگەر کۆمنتی خەڵکی ترت نەبینی یەکەم خاڵ دڵنیابەوە لەوەی کە ئەو کەسەت بلۆگ نەکردووە کلیک لەسەر ناوەکەی بکە بۆ من ئێستا ئەو ناوە بلۆکت نەکردێ لە لای خۆت بلۆکت نەکردێ ئەگە بلۆکت کردووە ئەن بلۆکی کە خاڵی دووەم کە زۆر زۆر گرینگە بیزانیت ئەوەیە بۆ ئەوەی هەموو کۆمنتەکان ببینیت دوو هەنگاوە یەکەم ئەگەر ببینیت ئەگەر سەیرکەی لە کوێ زربەکە کراوە ئەلێرە ئەو زربەکراوە من دای دەخەمەوە کلیک لەسەر لایڤ چاتەکە دەکەم چەند خەتێک کراوە ئەو خەتانە لە تەنیشت زربەکەوە لە دەستا ڕاست ئەو خەتانە کراوە نووسراوە تۆپ چات تۆ کلیک لەسەر لایڤ چات بکە پەنجە بە لایڤ چاتەوە بنێ بم شێوازە ئەمە هەنگاوی یەکەمە کە تۆ هەموو کۆمنتەکان ببینیت هەموو کۆمنتەکان ببینی بەمەرجێ ئەو کەسەت بلۆگ نەکردێت خاڵی دووەم ئەوەیە کە تۆ لایڤەکەت نەوەستان بێ واتە بەو شێوەیە لایڤەکەت وەستان بێ و کۆمنتەکان ببینی لەم کاتەشدا ئەگەر لایڤەکەت وەستان بێ واتە لایڤەکە ڤیدۆکە پلەی نەکرابێ هەر بەو شێوازە ڕەنگە کۆمەڵێک کۆمنت لە لای تۆ نیشانی نەدا بۆیە وا باشترە کە لایڤەکە پلەی بکەیت بەو شێوازە لایڤەکە پلەی بکەیت و هەنگاوی دووەمیش کلیک لەسەر لایڤ چات بکەیت بەم شێوازە هەموو کۆمنتەکان دەبینی ئەوانەی کۆمنت دەنووسن هیچ کۆمنتێک نییە کە تۆ نەیبینیت بەمەرجێ لایڤەکەت پلەی کرد بێ لەگەڵ ئەم دوگمەیە داگرت بێ ئەو بەتنە بەو شێوازە لایڤ چات بەو شێوازە هەموو کۆمنتەکان دەبینی ئەگەر حەزت لە دەنگی ئەو کەسە یەکە قسە دەکا لە لایڤەکە یاخود ئەو میوزیکەی لەسەرەتی دەتوانی سەوتەکەی کەم بکەیتەوە لەسەر مۆبایلەکەت یا لەسەر کۆمپیوتەرەکەت بەڵام دەبێت ئەم دووکارە بکەیت بۆ ئەوەی هەموو کۆمنتەکان ببینیت هیوادارم ئەم ڤیدیۆیە بەسوود بێ بۆ ئەوانەی کە دەچنە لایڤ چاتەکانەوە یاخود ئەوانەی بینەری لایڤەکانی یوتیوب دەبن ئەمە تاکە ڕێگەیە بۆ ئەوەی هەموو کۆمنتەکان ببینیت تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر بە هیوای کاتێکی شاد